فاتمە ئازەرگەری کێیە؟ ئەو کسەی گۆرانی ئازەری دەڵێت لە شاری تەورێز و لە سەردەمی شادا کۆنسێرتێک ساز دەکات. حەسەن زیرەک بەهەڵکە و دەسێتە ئەو کۆنسێرتە و هۆڵ پڕ دەبێت. خانمی گۆرانی بێش ئاهەنگەکە بە گۆرانی گۆڵدر مەنی گۆڵدر دەست پێ دەکات. خەڵکەکە زۆر چەپڵەی بۆ لێ دەدەن و تکا دەکەن ئەم گۆرانیە دووبارە بکاتەوە. خانمی گۆرانی بێش داوا دەکات پشوویەک بدات. زیرەک بە هەلی زانی و خۆی گەیاندا شوێنی حەسانەوەی فاتمە زەرگەری. خانم پێیوت تۆ کێی؟ ئەویش وەڵامی دایە وتی من حەسەن زیرەکم. داوات لێ دەکەم ئەو گۆرانەی ئێستا وتت لەگەڵت بە هاوبەشی بە زمانی کوردی پێشکەشی خەڵکەکەی بکەین. خانمی گۆرانی بێش وتی چۆن شتی وا دەبێ؟ من مانجەکە پرۆڤا لەسەر ئەو ئاواز و هەنراوێ دەکەم. چۆن دەتوانی واز و شێعری کوردی تێکەڵ بە ئاواز و گۆرانێکە بکەیت؟ زیرەک هەر چۆنێک بێتوانی ئەو ڕازی بکات و هەردووکیان هاتنە سەر سەیج و ئەوە بوو گۆرانەکەیان بە شێوەیەکی دوێت پێشکەش بە خەڵکەکە کرد. خاتون بە ئازەری و زیرەک بە کوردی. خەڵکەکە دەزانن ئەو کوردە حەسەن زیرەکە. جەماوەر بە چەپڵە ڕێزان و حەماسێکی زۆرەوە هۆڵەکەیان پڕ کرد. بێ دکتۆر دەوا هاو دەرمان شێتت کردم سەرگەردان دەورا دەورا کەژاڵ جان ناخۆشم بۆ تۆ بین لاو کەیدەی دەستم بەردەمان بوو دەرەدە خۆگی دەر ئەچمە یارم دەنگی دەر بوو دەرەدە خۆگی دەر ئەچمە یارم پاش یەک دوو ڕۆژ ئەو گۆرانێ دەکرێتە قەوانی گرانفۆن و بە تەواوی ئێراندا بڵاو دەبێتەوە. ئەو قەوانە یەکێک لە پڕفرۆشترین کارەکانی ئەو دوو گۆرانی بێژە بوو.